دوباره سمسم هاتەوە تایتلی ئەم جارەمان لەسەر ناسانی کەرستەکانی مەکیاجە بۆ کوڕان بەڵام هەروەکو دەبینن ئەم جارە من لە ژوورەکەی خۆم نیم هاتوومە دەرەوە لە کوڕەکان دەپرسم بزانم تا چەند کەرستەی مەکیاجی کچان دەناسن لەگەڵم بن هەر ئێستا شتەکانیان پیشان دەدەم ئەمڕۆ هەندە کەرستەی مەکیاجم هەیە کە شێوەیان غەریبە تۆ دوکانداری ئەشای مێکاپ دەفرۆشی بزانم لەم شانە دەزانی من یەکەم شتت پیشان دەدەم ئەمە بۆچی بەکاردێ تۆ خۆت کە وەکو دوکانداری دەزانی والله وا یەکەم جارە زبنم بۆ پرچیە یعنی ئەوە چۆن بۆ پرچ بەکاردێ بۆ مەسەڵەن سبغەی پرچی ئەوە شانە نا شتێکی زۆر غەریبە غەریبە ئۆکەی کەواتە سەری کۆشکێنێت بکە ئەو کات دەزانی بۆچی بەکارد براین براین تخوا من کچێکی ئاقڵ نیم با ئەها ئەوان جۆم لە ناوی خۆم بوو کەواتە من ئێستا راپۆرتیان لەگەڵ دەکەم وەزدا بەخوای دەی سڵاو جۆم لە ناوی خۆم بوو گوتتان ئەها سومسوم یەکسەر هاتم ئەمە بۆچی بەکاردێ چۆن زانی کە ئی برژانگە چۆن زانی کچە پلیکەکانم خوشکم وانم کیاز دەکەن دیتم ئافە مسکارە دەچی لە بۆی منیش دەستۆ دوو پێتان دەڵێم کە چۆن شێوازێک بەکاردێ ئەمە بۆچی بەکاردێ خزمی وچێشیە ڕاست دەکە خزمی وچێشیە مەقسەدمەوە بکە لی دەکەیەوە کاوەت باندەک لۆ لێکەمەوە نابەخوا هەندێک بۆی ڕۆی بەڵام نەیزانی چێ دووبارە شتی کچان قورسە ڕاست دەکەی ئێستا گەشتی کوڕان بێ ئێمە دەزانین چێ چونکە من زۆر زیرەکەین مادام لەگەڵەوەی من تان ناسیەوە کەواتە دەزان لۆگۆی من چاونی تخوا ئەمە کچێکی ئاقڵی زۆر کچێکی ئاقڵ و خنجیلانە زۆر سپاس دەست خۆش ئەوە بۆ چ شتێک بەکاردێ چاو بەکاردێ لۆ کچان گەلەک باشە کچان بەکاردێنن یعنی هەولۆ هەموو دەموچە یعنی بۆچی مەساجە یعنی کو ئەوە لە بۆ دەموچا بەکاردێ ئەوها گوتی ئەم شتە بۆ دەموچاو بەکاردێت یانی بزانین ئەمە چۆن بۆ دەموچاو بەکاردێت ئەمانە بۆچی بەکاردێ وەڵا نازانم ناوەڵا چیەوە یعنی قەت نەدیەوە بۆ چ شتێک بەکاردێ ناوەڵا بەس وەبزانم بۆ چاو لەسەر لێزەر ئەمە چۆن بۆ چاو بەکاردێ ئاوا چۆن لەسەر لێزەر وەڵا نازانم وەڵای خۆ ڕاستیش دەکا کە لێزەر دەکەیت ئەها عینەکێک لەسەر چاوت دادەنێن ئاوایە بەڵام ن ئەمە هەڵەیە ئەمە بۆ ئەوە بەکار نایێت نازانم بەڕای تۆ ئەمە بۆچی بەکاردێ وەڵای هیچ لە شتی ئافرەتان نازان یانی خێزانداری خێزاندارنی ئەی دایکت خۆشکت قەت ئەم شتانە بەکار لەوانێ بەسەم نیسی بنازان تۆ نەدیوە ئەی تۆ مەڵی ڕاستە من خێزاندارم بەڵام ئەوە دەکەی دەستی کەمێ دەچێ نای چ برێ کەواتە بە ئاسان کاریت بۆ بکەم شتێکی تر شتێکی تر پیشاندەم ئەمە بۆچی بەکاردێ بۆ برۆ بەڵێ نا نزیک برۆیە برۆ نییە نزیک برۆیە بژەنگە چی پێ دەرێ ئافیا دەستخۆش ئەوە ڕاستی کرد بۆ بژەنگ کەواتە بە من ئاسان کارێک بۆ تۆش بکەم ئەمە بۆچی بەکاردێ بۆ پرشانەکردنەوە بۆ پرشانەکردن یانی چۆن پرچ بە مەشانە دەکرێ شتی وا دەبێت لەبەر ئەوە وەڵای خۆ باشیشە بۆم شتە بەڵام ئەمە بۆ ئەوشتە بەکار نایە باشی باشی بڵێ هەنگاو بلێ هەنگاو سومسوم سومسوم ئاقڵە ئاقڵە تانکیو ئیتر هاتمە کۆتایی هیوادارم ڤیدیۆکەم بەدڵی هەموو لایەک بووبێت زۆر سپاس ئەو بەڕێزانە دەکەم کە لە ڤیدیۆکە لەگەڵم بوون دووبارە زۆر سپاس بۆ دێڵیە و لە ستۆدیۆ باسی ئەوە دەکەم کە ئەم کەرستانە بۆ چ شتێک بەکاردێت بۆ بینینی هەموو ڤیدیۆکانم سەبسکرایب یوتیوبی نێت تیڤی بکەن بای بای